ویلایەتی واشنگتن لە ئەمریکا قوربانیەکی زۆری کۆرۆنا ڤایرۆس هاوتای ویلایەتی نیویۆرک و نیوجەرزی. Everyone needs to change their behavior. پێویستە هەمومان خۆمان بگۆڕین بە شێوەیەکی کاتی ژیانمان بگۆڕین لە کاتێکدا قوربانیانی گیان لەدەستدانی ئەو کەسانی کە خۆشمان دەوێن لە ویلایەتەکەمان واشنگتن دەیویستی. بوونەوەی ژمارەی قوربانیانی کۆرۆنا ڤایرۆس لە ئەمریکا بارگرانیەکە بەسەر ئەو کەسانی لە خزمەتگوزاری بە خاکسپاردنی مردووەکان کارەکەن. We don't have the infrastructure to handle. وەکو پێویست ناتوانین ئەرکەکانمان بڕێوە ببین. شوێنی گۆڕی تاوامان لەبەردەستدانە. ئەوەی هەمانە لە چاو ئەو هەموو تەرمەدا زۆر کەمە. ئەم کارمەندەی بە خاکسپاردنی مردوو لە ویلایەتی نیویۆرک زۆربوونی ژمارەی قوربانیەکان بەو شێوەیە نیگەرانی کردووە. We're running out of space and all. لە هەموو جێیشی گۆڕستانەکە شوێن نەماوە بۆ ناشتنی تەرمەکان. هیچ کارێک بە هێندی ئەوانەی لەناو ئەمبولانس کار ئەکەن ئازاربەخش نییە لەم سەردەمی ڤایرۆسی کۆرۆنایە. مردنەکان چەند خێران. تەنانەت گەنجیان منداڵی بچووک، منداڵێکی تەمەن 3 ساڵان مرد، ناتوانیت هیچیان بۆ بکەیت. نەخۆشخانەی فریاکەوتن و دیمەنە دووبارەکان بەهۆی ئەو ڤایرۆسەی چەند ڕۆحبەرە جیهانی بەتەواوەتی هەژاندووە. نازانم لە خەونێکی زۆر ناخۆشدام. چ کابوسێکە هاوشێوە دەبینیت نەخۆشمان زۆرە. بڕوان ناکەیت هەر لەم نۆرێدا 6 کەس گیانیان لەدەستداوە. لە ئەمریکا ڕاگەیاندنەکان 100,000 قوربانی ڤایرۆسی کۆرۆنای ڕاگەیاندووە. دیمەنی ئەو شارەی شەو ڕۆژی بۆ نەبوو نیویۆرک ئێستا چ چۆڵەوانیەکە؟ We're never going to be the same again. We're not going to. وەک جاران نەماوین. ئەوەی ڕوویدا لە بیرمان ناچێت. ئەو ترس و نیگەرانی هەمانە بەم زووانە ناڕەوێتەوە. کەی دەگەڕێینەوە بۆ ژیانی ئاسایی خۆمان؟ کە لەو باوەڕەدانیم بگەڕێینەوە بۆ ژیانی ئاساییمان. لە واشنگتن خەمی گەورەی تەشەنەسەندنی ڤایرۆسەکە و بوونی ئەو هەموو قوربانیە لێدوانی ڕۆژانەی بەرپرسەکانە. هەرچەندە لێدوانی بەرپرسە باڵاکانیش ئاو بەو هەموو نیگەرانیانەدا ناکات. And I think we'll be substantially, hopefully, below the 100 number. باور مایو ئومێدیش دەکەم ژمارەی قوربانیەکان کەمتر بن لە 100,000. ژمارەی قوربانیەکان لە نێوان 60 بۆ 65,000 دایە. ئەم ژمارەیە زۆر زۆرە. ئەوەی بەسەر وڵاتەکەماندا هاتووە شتێکی زۆر خراپە. کەسێکی ئازیزت لێ دەڕواو ناتوانی لە مەراسیمی ناشنەکەی بەشدار بیت. پێت پاردۆ دایکی لەدەستدا بوو. We were advised that you could have one person. بەخاکسپاردنی دایکمە. ئامۆژگاریان کردین یەک کەسی خێزان ئامادەی مەراسمی بەخاکسپاردنی بێت. دایکت بمرێ و تۆش لە ڕێگەی مۆبایلەوە لە مەراسمی بەخاکسپاردنەکەی بڕوانیت. دەبێ چەند ئازار بەخش بێت.